پێنجشەمە 26/2019 کۆمپانیای البلاد المتحدا کە تاکبریکاری ئۆتۆمبیلی رینۆیە لە کوردستان و عێراقدا لقی هەولێری ئەو کۆمپانیای کردەوە. کۆمەڵی ئۆتۆمبیلی تیا نمایش کردبوو کە بریتی بوون لە کۆریۆس، مێگان، داستەر، لۆجی لەگەڵ سیمبۆڵ. سلام بینندگانی بازی کانال اتومبیل، من ارسال لهولی نمایش کردنی اتومبیلی رینوی فرانسی که کمپانی البلاد المتحده فرع کردوتا لهولیر لصد متری برابر لخوشانه رجوا لرج دام راسیمی کردنوی او فرعی لگم آبر. دواتر کۆمەڵی وتار و وتە خوێنرانەوە لەلایەن بەرپرسە حکومیەکانەوە، هەروەها باسی تایبەتمەندیە تەکنیکەکانی ئۆتۆمبیلەکە کرا لەگەڵ گەرانتی و ئەو بەڵێنانەی کۆمپانیای البلاد المتحدا ئەیدات. کۆتایی مەراسیمەکەدا میوانە بەڕێزەکان چوونە سەر ئۆتۆمبیلەکان تاوەکو ئاشنا بن بە جۆر و مواسەفاتی ئۆتۆمبیلانە.